هەرچەندە هیچ ئامارێک بۆ ڕێژەی توندوتیژی بەرامبەر ژنان لە سنوورەکەدا نییە، بەڵام وەک نەشمیل ئیبراهیم باسی دەکات، توندوتیژییەکان جۆراوجۆرن، بە گشتی توندوتیژی لە سنوورەکەدا بەرزە و لە سێ بەشی خێزانەکان دوو بەشی ئەقڵیەتی پیاوسالاری زاڵە و نەبوونی ڕێکخراوەکانیش بۆشایی دروست کردووە. زۆر ڕێکخراو هەبوو نازانم بۆچی نایەن ئێستا ڕێکخراوی ژنان کە ئەم قەیرانە هات بەسەرا لەبەر ئەوە کۆتایی پێ هات. بەڕاستی هەندێ ژن هەبوو ئیشیان ئەکرد، چالاک بوون لێرە، ئێستا هات و چۆ ناکەن و نایەن، بە بۆنەی قەیران و شتەکەەوە بوو کۆتایی پێ هات. ئەگینا ڕێکخراوی ژنان لێرە چالاک بوو، ئیش و کاریشیان ئەکرد. خۆم یەکێک بووم لەو کەسانەی کە چالاکی مەکرد لەم سنوورە، بەڵام ئێستا ئیش ناکەم بۆیان و لەگەڵیانە نیم. بەڵام ڕێکخراوەکانی کەش ئیشیانەکە، زۆر ڕێکخراوی لێ بوو، بەڵام ئێستا هەموو ڕێکخراوەکان وەستاوە، عاتڵ بووە، بە بۆنەی وازانم هەمووی لە ڕووی قەیرانەوە بوو کە ئەم قەیرانە هاتە پێشەوە، ڕێکخراوەکانیش نەمان. ڕۆژانە ئەیبینم ژنان، ئیتر خۆ شەرت نییە بڵێی توندوتیژی هەر لێدانە، بە قسەیەکی ناشرین توندوتیژییە، بە ڕێگەگرتن لەوەی کە ئەڕۆنە دەرەوە توندوتیژییە، بە ئەوەی کە ناتوانن بێنە بازاڕ توندوتیژییە، بە شکاندنەوەی لە ناو خەڵکا توندوتیژییە. ئیتر خۆ توندوتیژی شەرتەوە نییە بڵێی هەر کابرا بە چەقۆ لێی با یا بیکوژێت. لە زۆر ڕووەوە توندوتیژی هەیە، بەڵام ئیتر بڵێین ئەمەش کۆمەڵگەیە، کۆمەڵگەی کوردەواریش وایە، چیان لێ بکەیت؟ چارەسەر ئەوەیە کە خەڵک ڕۆشنبیرتر بێ لەوەی کە ئێستا بیری لێ ئەکاتەوانێ. ئێمە ئێستا وا سەدەی 21ە، ئێمە لە هەموو شتەکان تێپەڕیوین. جا کە هەتا ئەمڕۆ کە پیاو بیری نەکردبێتەوانێ لەوەی کە ژنەکەی یا خوشکەکەی یا دایکەکەی کێیە، یا مەسەلەن لە چ سەدەیەکا ئەژی، یا مەسەلەن لە کوێ ژیان ئەباتە سەر، ئیتر کەی بیر ئەکاتەوە؟ یانی ئەمە بیرکردنەوەی پیاوە. من ناڵێم هەموویان خراپن، هەموویان هەر توندوتیژن، بەڵام ڕێژەی زۆری تیایە کە توندوتیژی ئەکەن بەرامبەری بە خێزان و بە کەسوکاری خۆیان. ئەو کاتە ژنان وەکو دەرەوەی شار، من ئەڵێم دەرەوەی شارم زیاتر ئەبینی، من ئەڵێم ژنی ئەو کاتە ئازادتر بووە لە ئێستا. ئێستا بە بۆنەی سۆسیال میدیا و ئەم فەیسبوک و ئەنتەرنێت و شتانەوە هەست ئەکەم زۆر شت گۆڕانکاری بەسەرا هاتووە. ئەو کاتە ئێمە کە ئەڕۆیشتینە دەرەوە ئیش و کار و شتمان ئەکرد، ژن و پیاو بەیەکەوە ئیشی ئەکرد. بەڕاستی ژن و پیاو بەیەکەوە ئیشمان ئەکرد، کەسیش هیچی بە هیچ نائەوت. ڕۆژ بەیانی کە ئەڕۆیشتین دەرێ تا ئێوارە لەگەڵ پیاوەکانا ئیشمان ئەکرد. دروستە کەس و کاری خۆمانە، بەڵام خۆ خەڵکی غەیرەشمان لەگەڵا بوو، جلوبەرگیشمان لەگەڵ ئێستایا فەرقی هەبوو. بەڕاستی ئەڵێم کراسێکت لەبەر ئەکرد تەنک بوو، هیچ کەس کێشەی نەبوو، کەس قسەی پێ ناوتی، کەس هیچی ناوت. ئەوەش ڕۆشنبیری ئەوێ، ئەوەش ئەبێ کەسەکان بیرکردنەوەیان وا نەبێ، ئەبێ کەسەکان هاوسەر و خوشک و کەسوکاری خۆیان بناسن و ئێمەی ژنانیش ئەبێ ئێمە شەخسیاتی خۆمان پارێزین لە هەموو ڕووەکانەوە. هەندێ ئازادیش هەیە، مافی هەیە ژن کە ئەرکمان هەیە، مافمان هەیە، ئەبێ ئێمە کە ئەرکەکانمان لەسەرە ئیش و کارەکانیان بۆ ئەکەین، ئەبێ مافەکانیشمان بۆ دەستەبەر کەن، وەکو ئینسانێک ئەبێ سەیرمان کەن. من ناڵێم هەمووی، بەڵام زۆر جار ئەبینم ژن حسابی مرۆڤیشی بۆ ناکرێ. سیڤەر ستار چالاکوانێکی دیکەی سنوورەکەیە، باس لەوە دەکات بەردەوام ترس لە قسەی چواردەور هەیە و بەو هۆیەشەوە زۆر شت کراوەتە عەیبە، پەروەردەیەکی تەندروستیش بە یەکێک لە چارەسەرەکان دەزانێت. بەڕاستی لێرە توندوتیژی بەرامبەر ئافرەت خێزان بۆ خێزان نەکەوێت. هەنێ خێزان هەیە کەسی ڕۆشنبیر و کەسی خوێنەواری تیا هەڵکەوتووە، لە شتەکان تێئەگا، مێشکی فراوانە، کۆمەڵە شتی بینیوە و تێئەگا. کۆمەڵە کەسیش هەیە ئەو شتانەی نەبینیوە، گەر کچەکە غەڵەتێکیشی نەکردبێ، ئافرەتەکە غەڵەتێکیشی نەکردبێ، توندوتیژی بەرامبەرەکە کەوتۆتە سەر کچەکە خۆشی کە تا چەنێک سەرەڕۆیە، تا چەنێک لەو شوێنی خۆی ماوەتەوە، لەو یاسایی بۆی دانراوە. قسەی خەڵک خۆی نەک هەر لێرە، لە هەموو شوێنێک و لە هەموو سنوورێک و لە ناو هەموو خێزانێکە کەسانێکان قساکەن. باشە، بۆ نمونە من تووشی ڕووداوێکی هاتوچۆ بووم، کاتژمێر 8ی ئێوە 7 بۆ 8ی ئێوارە بوو، لەگەڵ کچێکی هاوڕێم و مامی کچەکەی هاوڕێم بوون، ئەچوینەوە ماڵی خۆمان، لە فەرعی ماڵی خۆمان چوینە ناو و لە دوا ترێلێک لێین کە لێین، بەداخەوە شۆفێری بەرامبەرمان گیانی لەدەستیا مرد. دوایەوە قسەمە بیستویان وت سعات 2ی شەو تووشی ڕووداوێکی هاتوچۆ بووە، سعات 2ی شەو تووشی ڕووداوێکی هاتوچۆ بووە، لەگەڵ کوڕەکە ویستێتی ڕابکە. با من نمونەیەکی زیندوو بۆ بێنمەوە کە لەم ناوچەیە ڕوویە. کچێک بوو بە زۆر ئەدرا بە کوڕێک، کە درا بە کوڕەکە ئەو ڕازی نەبوو، هیچ ڕازی نەبوو، ئەویست بخوێنێ، ئەوان بە زۆر لە خوێندن دەریان نەکرد و ئەیانە بە کەسەکە. کچەکەش کە شووی پێکرد دوای ماوەیەک ڕای کرد، ڕای کرد، ینی تەحملی نەکرد، نەیتوانی. ئەو کەسە دەرونیان ئەڕوخێ، دەرونی ئەڕوخێ بەجددی، ئەو کەسە تووشی حاڵەتێکی ناخۆشە بێ کە ئێمە لێرە فێر ناکرین، تێناگەیەندرین. دوای ئەوەی کە ڕۆشت بەجێهێشت، دۆزیانەوە خەریبوو بیکوژن. کۆمەڵێک کێشەی کۆمەڵایەتی و خێزانی زۆر زۆری لێکەوتەوە. ئەگەر لە سەرەتایە. ئەوان نەیان نایە بە کەسێک و بە زۆر ئەمەیان نەکردایە ئەوە نە حەیاکەیان نەچووە ئەو شتەی کە پێڵەن حەیا و نە ئاوا ئەم کێشەیە گەورە ئەبوو نە ناچارە بوو کچەکەی خۆی ببەستێتەوە. ئەوە ئەکەوێتە سەر مامۆستاکانمان قوتابخانەکانمان کە من بیرمە مامۆستاکەم پێی وتم لە سەرەتاییە تۆ کەسێک بێنە تا پێنجی سەرەتایی با بخوێنێ بە زۆر تا پێنجی سەرتایی پێ بخوێنە لە پێنجی سەرەتاییەوە ئیتر ئەڕوا خۆی ناتوانێت دەستبەرداری خوێندنەکە بێ. مرۆڤ بە خوێندن و خوێنەواری ڕۆشنبیرە بێت. هەموو خوێنەوارێکیش ڕۆشنبیر نییە. هەرچ کەسێک هێز و پیاوەتی خۆی لە ئافرەتێکا تاقی کردەوە هەرگیز ناوی نەنێن پیاو. ئەو بە تەنیا نێرێکە، جگە لە نێرێک هیچ شتێکی تر نییە. تۆ کە هێز و پیاوەتی خۆتت لە ئافرەتێکا تاقی کردەوە، دەنگت بەسەر ئافرەتێکا بەرز کردەوە، تۆ تۆ چیت؟ کەواتە تۆ چی مرۆڤێکی؟ ئەگە مرۆڤێک دەست لە خوشک و دایکی خۆی نەپارێزێ سبەینێ چۆن ئەتوانی ئاگاو لە کچی خەڵک بێ کا بێتە هاوسەری تۆ. هیچ ڕێکخراوێکی ئافرەتان نییە بەداخەوە بەداخەوە زۆر بەداخەوە کە کۆڕە کۆبوونەوەی کەکرێت کەمترین ئافرەتی لێ بینرێ کەمترین ئافرەت لەبەرەوەی عیبە ئافرەت چۆنە بێ بچێتە ناو پیاوە ئەم ئەم شتیان کردو بە چوارچێوەیەک مناڵە خەنەوە مناڵ نازانن چۆن پەروەردەی کەن مناڵەکان کە گەورە بن وردە وردە کەسێک نییە پەروەردەیان کا کەسێک پێی نییە بڵێت چۆن چۆن ئەو ئەبینێ باوکی لە دایکی ئەیە باوکی لە دایکی تووڕاوێ باوکی لە سوکایەتی بە دایکێکە هەمان شت دووبارە ئەکاتەوە پێویستمان بە پەروەردەیەکی بەهێزتر و باشترە بەڕاستی زیاتر لە ئێستاوە لە ئێستاە ئەوەی باشترە تۆزێ ئافرەت لە چاوی پێشووترە من ئەگەر لە ڕووی هونەریەوە باسی کەم پێشتر گەزیزە عومەر و بەدیع دارتاش بوون ئەم دوو ئافرەتە بوون لە کوردیە لە لە دراما و فیلم و شانۆی کوردیا هەبوون یانی نەئەبینران ئافرەتی تر بەڵام ئێستا گە بینی بە خۆشحاڵیەوە کۆمەڵێک ئەکتەری باشی ئافرەتمان هەیە و هیچیشیان نەبووە بە عەیب و هیچیشیان point ێکی خراپیان لەسەر نییە.